کاتێک دا حکومت دەڵێ موچەی مانگی سێ دا بەشەکەم لە کاتێک دا موچەی مانگی سێ واتە موچەی بەهارە وەکوکە ئاکار مۆسیقای نەورۆزی لەسەردانا بوو لە ڕاسیا بەڵام حکومت بە 21 لە سەدی لێبڕینەوە هەروەها دوابەدوای دوو مانگ موچە دا بەشەکە واتە ئەگەر ناویشی بنرێ موچە ئەوە 35 لە سەدی موچەی موچە خۆرانەکە بۆ هەر یەکێک لە مانگەکان لەسەرم تەوەرە لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز ئارام خادر کۆکۆی مامۆستای زانکۆ پسپۆڕی ئابووریە وەستم لەسەر پرسیەوەی کە ئایا داهاتی هەرێمی کوردستان بەشی موچە دەکات یان بەشی موچە ناکات ئەمە ئەو بابەتەیە کە ئەمڕۆ حکومەت ئەڵێ بەشی ناکە و هاوڵاتیان نەزانن داتاکان و ژمارەکان ئەڵێ بەشی موچە کاو بەڵام خراب مامەڵەکردن لەگەڵ داهاتی هەرێمی کوردستان وای کردووە کە موچی موچە خۆران نەدرێت دکتۆر ئارام سوپاس بۆ بەشداری لە ئابووری بەشمارە پێم خۆشە لەسەرم پرسە لەسەرم خاڵە بوەستین ئایا حکومەت بە پێ و داهاتانی کە لە بەردەستیایەتی توانای دابینکردنی موچی موچە خۆرانی هەیە و نیازی نیە بیدات یان هۆکارەکە لە شتی دیکایە زۆر سوپاس بۆ میوانداریتان خۆ لە ڕاستی حکومەتی هەرێم ناشەفافە لە ڕووی داهاتەکانیەوە ئێمە نازانین تا ئێستا حکومەتی هەرێم داهاتی چەندە مانگانە ئەو داتایانەی کە بڵاوە کاتەوە تەنها و داتایانەیە ژمارەی و بەرمیلە نەوتانەیە کە فرۆشێتی لە مانگەکە یاخود لە ساڵەکە ئەم ژمارەیە هیچ ناگەیێنێ یانی ئەوە ناگەیێنێ چەند دۆلار هاتۆتە گیرپانی حکومەتی هەرێمەوە ئەو ئیتفاقی کە لەگەڵ حکومەتی عێراق کراوە هەست دەکەم بڕێک پارەی زۆری بۆ حکومەتی هەرێم دابین کردەوە کە بتوانێ پارەی موچە خۆران با بەڵام حکومەتی هەرێم دووارە ناشەفافە لە ژمارەی ئەو فەرمانبەرانی کە هەیەتی لەبەرەوە تا ئێستا ناتوانی وەکو ئابووری ناسێ ناتوانی بڕیار لەسەر ئەوە بدەی کە حکومەتی هەرێم توانای ئەوەی هەیە ئەو پارەیە بدات یاخود نات توانای ئەوەی نییە بەڵام ئەوەی کە ئێستا ڕوونە بە پێ و داتانی کە لە بەردەستایە و دیارە هەموو ئاماژەکان ئەوە ڕوونەکەنەوە کە حکومەتی هەرێم توانای ئەوەی نییە موچەی فەرمانبەران لە کاتی خۆی و بەبڕی خۆی دابینکە ئەمەش پێچێ بەهۆی خەرجیکەوە بێ بێ حکومەتی هەرێم خەرجیکەی لەز لەسەر بێت جا و خەرجیانەیش ناڕوونن و پێویستە حکومەتی هەرێمەوەش ڕوون کاتەوە چێ بۆ وڵاتیانی هەرێم چێ بۆ حکومەتی ناوەندی عێراقی بەم میکانیزمە لە دابەشکردنی موچە ئاکرێ بڵێن ئەمە پرۆسەی موچەیە یان پرۆسەی حەز وویستە حکومەت ئەڵێ بە پێوەی کە داهات دێتە بەردەستمان واتە نزیک بەوەی کە بڵێن وەکو دوکاندارێک مامەڵە لەگەڵ موچە خۆرانی خۆیەکات ئیشان پێیەکا بەڵام دوجار ئەڵێ بزانم چەندە چی هاتووتە بەردەستم دەخیلەکەم چی تایە بەو شێوە مامەڵەن ئەمە پرۆسەی حکومڕانی و بەڕێوەبردن و دابەشکردنی موچەیە من وای نابینم ئەمە جۆرێک بێ لە جۆرەکانی حکومڕانی یان سیستمێک بێ لە سیستەمەکانی حکومڕانی تۆ ئەگەر بە پێ ئێمە وەکو وتمان داهات ناڕوونە نازانین چەند یێتە بەردەستی حکومەتی هەرێم چەندێک سەرفەکات و ئەو بڕە پارەیە چەندێکە و چۆن بە پێ نسبەکانی چەندێکی بۆ پرۆژەکانی وەبەرهێنانە چێ چەندێکی بۆ قەرزی کۆمپانیەکانە چێ چەندێکی بۆ هاوڵاتیانە چێ وەکو موچە تا ئێستا حکومەتی هەرێم ناڕوونە لەو داتایانە تا بە شەفافیە و داتایانە نەخاتە ڕوو ئێمە ناتوانین بڕیار لەسەر هیچ شتێک بێت لە جیهانی ئەمڕۆدا زۆربەی حکومەتەکان بە شەفافیە و داتایانە خەنە بەردەم هاوڵاتیانیان تەنانەت حکومەتی ناوەندی عێراقی کە نمونەیەکی نزیکە لە حکومەتی هەرێم ئەو داتایانە بەڕوونیە خاتە بەردەستی هاوڵاتیەکانی هێشتا هاوڵاتیەکانی ناڕازین و لە کاتی خۆشی ئەم موچە دابەشەکات حکومەتی هەرێم کە توانای نییە هەم لە کاتی خۆیان موچە دابەشکات هەموو موچەی کە دابەشەکات لە ساڵ 21 تا یان ڕێژەیەکی لە زیاتری لێبڕیوە دەبێت ڕوونکردنەوەیکی باشی قەناعەت پێکەری هەبێ و هاوڵاتیانی خۆی و بڵێت کە بەهۆی ئەم هۆکارانەوەیە کە موچە کەمەکات من پێم وایە هەر ئەوە نییە کە بەهۆی کەمی داهاتەوە بێ من پێم وایە بەهۆی خەرجی زیاتری حکومەتەوە بێ ئەو خەرجیانش بە شایستەدارایەکانی کۆمپانیا بیانیەکانن کە ئەم ئەقدانە دیارنین ئەم شایستەدارایانە چۆن چ نسبەیەکی دەدرێت بەو کۆمپانیا بیانیانە هەروەها بەهۆی ئەو ژمارە زۆرەی فەرمانبەرەوەیە کە لە لای خۆمان پێڵێن بندیوار و لە کۆنسێپتە ئینگلیزەکەش پێدەوترێت شادۆ ئیمپلۆیز بانیم بندیوارانەش ئەگەر ببڕێت ڕۆژێ لە ڕۆژان دەوانێن داهات بەهۆی و داهاتی کە لەو کارەوە بەردەستی حکومەتەکەی بتوانن موچەی فەرمانبەرانی حکومەتی هەرێم بە تەواوی دابینکرێت
زور باشا لسه متخوران بشكل لسر شخام خوب شاندانا كان لتورا كمالاتي كان نارزاي دربرن قليان هي قازن دي يعني حكومة لاستيام قناغي كاتو تكايو يجبر بسيارتيك الناقدي بلا ما قرأ ما تعريفة بكين وجارك ديكا بو كومبانيايك بو دامزراويكي كرتي تايبت لكاتيكا سرپرشياران يم دامزراوم كومبانيايك كنتوانن موچه متخوراني خوان وكارمندكان ندن لبروسيكي ياسايو اسايا چي اكن بو يكبلن حكومة بلا يعني كمي تشاول كرتي تايبت بكا لکاتی آسایی اگر کمپانی موچه کارمندکانی خوی نه او کارمندانه یا نواز لکاری یا نه کمپانی دادن به محکمه اداری و ناچاری کن که او برپاری که لسلیتی بیداته و فرمان برکانی بلام حکومتی هریم که لیسه دا او کمپانی هایی که ما یپوچ درکه تنها منفذی و امیدی عراقه و خلقی کردستان گیشونه تو قناعتی که اگر حکومت عراق رکوتن لگل حکومت یاریم آنکه حکومت یاریم نه توانه بیشه و هم موچه موچه خوران دابین که هم توانه خزمت گزاره کن با حالاتیان یاریم دابین کرد لبرای ولی اصلا دادن هم منفذ بغدادی و حالاتیان یاریم پیوسته جغت لسر او بکنه و بوچی حکمتی هریم بشیوهی که رکبیگ لگل حکمتی عراق در رنکه تا بتوانین لبوجه اتحادی قانونی بوجه اتحادی سال 2021 دا موچه موچه قرآنی هریم دابین کرد من پیم وایا هو کارکی للاین خومو لانیم ببونی اخیر نو عبودی که من با وزی هریم همه پیم وایا پیوندی با اتفاقی کمپانیانه و کسر به حزب کنن و حکمت نه و بیش و حکمتی نهادی بقا قدری او ده تا به کمپانی حزب آنها بدستیانن و بته بتوش که استار رجس نوری کنن با آسانی با کراوات و هیچ ناچار نین گمرگانه بدن با حکمتی نهادی عراق و هم اتفاقی کراوات استار با دبین کنی سیمان موچی فرمانبرانی هریم در رگی بقاها اتفاقی کی باشه لخالی یکم دا اگر جیب جیب کرد من پیم وای کمر هر قریزوری با هین نبردم لوانه تنها هم سیمانگا و کچی اوار خلان او گرفتانه چین ما مستعرم که اکری بیا نبردم یم رکوت نامه اگر سیری خالی یکم که لخالی یکم دا حکمت عراقی جغل سر و دکا بله پامست آرام پیوندی که پتر لگال منه پیام خوش باش رأیت بزنم ولی امروز پاس که تاکوی سال لو بشه پروگرام که لگال ما بودی سپاس باشی کرد ما مست آرام ما لگال ما فرمود جاری که بوده بله کردم بوده اگر سری خاله ری کمی رکوت نکرد که حکمتی اتحادی عراقی حکمتی عراقی جغل سر و دکات و که دعاتی خاله جمهوری کان شفاف به او عقداری او به کتی با خاله جمهوریانه بره و امش به تو رگرتن ل بقاش خنانی درمان و کلوپلی بیناسازی لو کوالتی و زوده و کرستانی که ل رگی خالق مرگ کرست خرابانی که ل رگی خالق مرگ کانه داخلی هریم دید و اما قدرین که زوده و کمپانی گورانا سر با پارت کنن و امش رگری به لو به جورک لو جورکان رگری به ل بازگانی او پارت کنن لبرای من تر عادیک هرچند گش بینم بر رکوبت که بالا مگر خا اگر هنگایی جابیت ندن رد لونیم رکوبت نشو کر رکوبت نکنی پیشو تنها با ما کاتیبید و امش هر وقتم رگربی لذور کاری نهایی که لونی لعنت پرت کنی دسلات او دست خوش دوست پاس با برزارم خادیر کوکوی ماموسای زنکوب سواری عبوری سپاس با برژاری لابوری بجماری امرو بینه رنگ خوشوی سپاس که تاکیو سامانو تو لگه لابوری بجماره سپاس با شکر نو زنی رکن تن بخوای گوره تن اسپیرم با هیوایی که داتا و شکر یکانی اما گرفت و قیران قلابور یکانی شکر به تو با ایو خواه تنه دو خواست